پەندی پێشینیان. پەندی پێشینیان یادگارییە، میراتی کۆنی کوردەوارییە. پەندی پێشینیان گەلێ پیرۆزە، مایەی شانازی بۆ گەل و هۆزە. ئەگەر قسەی هەق لە من دەپرسی، تێر ئاگای نییە هەرگیز لە برسی. بە قەول و قەرار قەت مەخۆ فریو، بە هیوای جیران وشکە تێکوشیو. گوێ بگرە زەریف بۆ ئەم نەزیلە، مەسپێرە هەرگیز دووک بە پشیلە. هەرچی خۆت نەیکەی بێ سوودە کاکە، بە دەستی خەڵکی مار بگری چاکە. لە نێو خاس و عام ئەم قسە زۆرە. ماڵی خۆنەخۆر بۆ چەکمە بۆرە. لای گەوج و نەفام نەسیحەت بایە، یاسین بۆ گوێلک بلوێر بۆ گایە. ئەو کەسەی کوورەی نەوسی لە جۆشە، وەک کەری ماندوو مەحتەلی چۆشە. ناتەواوی هۆی قڕە و جەنجاڵە، بەڵام سفرەی پڕ هێمنی ماڵە. کە ناعیلاجی ڕووی کردە ماڵت، حەریفی دایکت دەکەی بە خاڵت. پیاو قەرزی کۆن و خزمی دوور وڵات، دێنێتەوە بیر گەر زۆری بۆ هات. خزم بە کاری قیامەت نایە، مەعلوومە دنیا هەر بۆ دنیایە. بەو کەسە دەڵێن ئاقڵ و وشیار، دوو جار لە جێیەک پێوەی نەدا مار. بە کەسێک دەڵێن ئەقڵی تەواوە، خەمی نان بۆ خوا شووتی هەر ئاوە. جارێکت خواردم بە سندانت بێ، دوو جارت خواردم نوێشی گیانت بێ. گاڕانەکەیان ڕادا بە زۆری، تازە دەپرسێ لە مانگا بۆری. ئاوری بن کایە بۆ سۆی لێ نایە، دزی خۆماڵی لە گرتن نایە. دز و خاوەن ماڵ گەر ببنە هاودەست، گا لە ڕۆچناوە دەردێنن بێ هەست. ئەگەر بکەویە بەر هەڵمەتی شێر، قەت پەنا مەبە بۆ ڕێوی بێ خێر. جوابی قوزەڵقورت سندان و دەردە، پێشینە دەڵێن جێی کوڵۆ بەردە. وەختێک دەزانی مەعنای حەوسەلە، بە کەوچکە ئاوێ نەکەویە مەلە. دەستێک نەتوانی بیبڕی لە بێخ، دەبێ ماچی کەی وەک جەنابی شێخ. مردم لە داخی ئەو زل پانێرە، خۆی کردە وشتر لە ترسی گێرە. وا مەشهوورە ساڵ هەوەڵ بەهاری، خۆشی و ناخۆشی دەکا دیاری. نەهاتە بەر بار ئەگەر کەری زل، بۆ خۆت بۆی بەرە بە شان و بە مل. وایان فەرمووە پیاوانی زانا، کۆسە چوو بۆ ڕیش سمێڵی دانا. بیستوومە لە زۆر پیاوانی ماقوڵ، شەڕ بە شمشێر و مامەڵە بە پووڵ. میوان نایەوێ سفرە ڕەنگین بێ، نانت جۆین بێ و خوڵقت گەنمین بێ. پیاوی میوانگر چوو بۆ هەر جێیە، بێ منەت نان و خوانی خۆی پێیە. هەڵاتن عەیبە بۆ پیاوی شەڕکەر، بەڵام هێندێ جار پێی دەڵێن هونەر. خوای تەعالا کار بێ جێ ناکا، تا چێو نەبینێ بەفری تێ ناکا. بۆ ئەم نەزیلەش گێڕا بدێرە، چێشتی پڕ کابان بێ خوێ یا سوێرە. کەسێ نەگبەتی بێتە سەر شانی، پەڵوڵە بخوا دەشکێ ددانی. ئەگەر گڵۆڵەی تۆ کەوتە لێژی، بە تەما مەبە کەس چاکت بێژی. حەز دەکەی دوور بی لە جێرە و کێشە، بە قەد بەڕەی خۆت پێ ڕابکێشە. پێم خۆشە گورجی وڵاتەکەی خۆم، بمخوا نەوەکوو شێری ئەرزەڕۆم. ئەی خوێنمژی گەل تا زووە بمرە، دەڵێن سەگی هار چل شەوی عومرە. زگ گورجی سەرمەڕ بۆ وا فەقیری، خۆ تۆ هەوێنی نۆ مەنجەڵ شیری. هەرچی مێروولە کردی بە ساڵێ، وشتر لێسی دا هەر بە قەپاڵێ. ئاوت خواردەوە جارێک لە کانی، بەردی تێ مەخە خۆ تۆ ئینسانی. لەگەڵ کێ خواردت چایەکی تاڵی، خەیانەت مەکە بە سەر و ماڵی. خۆت ناحەز مەکە لە کن تەڵەبکار، حیساب بە دینار بەخشین بە خەڵوار. هیچ عەیب ناکەی دەبوو داڕزی، ڕەفیقی قافڵە و شەریکی دزی. شاوی لەگەڵ گورگ ئەکەی بە درۆ، بۆ مەڕیش دەکەی شیوەن و ڕۆڕۆ. هیوام پێت نییە زل و بێ خێری، بە کەر ناوێری بە کورتان شێری. ئەوی دۆست دەیکا پێی ناکرێ دوژمن، هەر جارێ ناشتا دەکا درۆزن. جێی مست و زلە پێ لەقە و شەقە، لە قەدیمەوە قسەی هەق ڕەقە. پیاو بە خزم و دۆست دەبێ کۆڵەوار، ناقەڵشێ هۆرە لە خۆی نەبێ دار. پیاو بە خزم و دۆست دەبێ کۆڵەوار، ناقەڵشێ هۆرە لە خۆی نەبێ دار. لەگەڵ ئەم بیر و باوەڕە چۆنی؟ دەڵێن چێشتی خۆش دیارە بە بۆنی. زۆر بە نەفامم دێتە بەر نەزەر، کەسێ لە ئەسپ دابەزێ بۆ کەر. داری وشک دەبێ بە ئاواتی باز، جارێک لە سەری بخوێنێ ئاواز. بیستوومە پاروو لە زار بکەوێ، بۆ کۆش چاکترە نەک ئێرە و ئەوێ. ناهەقی کرا لە منی هەژار، جا فەرقی چییە چ گورگ و چ سوار. پێی ناوێ ئیتر ئەم فاک و فیکە، ئەگەر یەز دوورە خۆ گەز نیزیکە. بچۆرە جێیەک هیچ کەس نەتناسێ، خۆت هەڵبکێشە پڕ بە کراسێ. ئەوەی لە لای تۆ سووک و بەدناوە، لە کراسی خۆیدا وەکوو تۆ پیاوە. شوێن کڵاوی خوار مەکەوە خاڵە، فەرز لەوێ بێ سوننەت بەتاڵە. خۆ بە کوشت مەدە بۆ پارووی گەورە، بێ بەڵا نییە ئەو دووگە چەورە. هیچ سوودی نییە ئیشی بە پەلە، هەر بۆ کاری خێر باشە عەجەلە. دوژمنی زانا دەتکا سەربڵند، دۆستی بێ شعوور هەر دەتکا بە پەند. ئەو کەسە پیاوە بە خۆی نەخوڕێ، هیچ کەس لە پڕێ نەبووە بە کوڕێ. مەشهوورە دەڵێن بەرخ هەتا سەر لە بن سەوەتە نابێ دێتە دەر. ناهەقتە ئەگەر هیوات نەبێ پێم، من بەرخی نێرم بە کارت دەشێم. بەقایان نییە ئەسپ و ژن و چەک، بێجگە لەمانەش زۆرن بێ ئەمەک. نانت بخە بەر سەگی بێ زمان، مەیدە بە پیاوی سپڵە و پێنەزان. ئەم قسە گەلێ کۆن و لەمێژە، مردوو ئەگەر مرد لینجی درێژە. لە قەدیمەوە ئەم قسە قاوە، کوێر هەتا دەمرێ بە تەمای چاوە. دۆستی کەسێک بی کاتی فەرعانە، بەجێت نەهێڵێ ڕۆژی تەنگانە. ڕێوی بە تەنیا لە کون نەدەچوو، هەشگەڵێکیشی دەکێشا لە دوو. ئەگەر کوپەڕۆن بەتاڵ بوو سەری، گورپە وەفای بێ ناچێتە سەری. ئەگەر مەیلیان بێ سوار و پیادە، دەبن بە هاوڕێی کوێرەڕێ و جادە. بەرگەکەم شەڕە لێمان ببوورە، کەوای سوور پڵاو دەخوا مەشهوورە. ئەمەش فەرموودەی قەدیمێکانە، بەرد لە جێگای خۆی قورس و گرانە. قسەی قەدیمی لە کەس مەپۆشە، دۆم هەتا ڕووت بێ. مەزاقی خۆشە. ئەگەر نەمدیبا جەنابی باوکت، بێشک دەمردم لە حەسرەت دایکت. لە شار و لادێ ئەم نەقڵە باوە، جیای شین بە جێگای سەختەوە ماوە. ئەم قسە ئەگەر تاڵیشە هەقە، دۆ هەتا زۆر بێ کەشک هەر ڕەقە. دووڕوو هەر وایە پیشە و ڕەفتاری، هەم لە ناڵ دەدا هەم لە بزماری. قەدیمی دەڵێن بۆ دەستە وەستان، هیچ فەرقی نییە گەرمێن و کوێستان. سەگ پشت ئەستوورە پەلامار دێنێ، بە قەوەی کلکی ئێسک دەشکێنێ. سەفەر و سەودا دوو بەڵگەی چاکن، تاقیکەرەوەی پاک و ناپاکن. ڕەنگە دەرنەچی لە ئیمتیحانم ئەگەر عەیبی تۆ تەواو بزانم. عەیبەکانی خۆت بێتە بەرچاوی ڕەوا نابینی بە کەس بەدناوی. مەشهوورە دەڵێن خزم بە ددان گۆشتیشت بخوا ناشکێنێ ئێسقان. کەس بە ڕواڵەت لێت مڕچ و مۆنە. خوێن نابێ بە ئاو نەزیلەی کۆنە. هەر خوویەک مرۆ گرتی بە شیری، بۆی تەرک نابێ زەمانی پیری. تازە خۆت دەکەی تووش دەردەسەری، بە پیری سەری کەڵاش میکەری. بۆ ئیشی بچووک قەت تێ مەکۆشە، گۆم هەتا قۆڵ بێ بۆ مەلە خۆشە. ئەوەی نەفام و بێ هۆش و گوێیە، کوتەک دەزانێ قۆناغی کوێیە. ئەمینی خەڵکە پیاوی داوێن پاک، ئالک زیاد دەکا لە خۆی ئەسپی چاک. بە دەس مسی قاڵ بکەی بە هەویر، نەک دەستە و نەزەر لە خزمەت ئەمیر. ئاشەکەمان هەر ئەوەند دێنێ، کاچی ئاشەوان خۆی بیقرتێنێ. گەورەیی خەرجی پێویستە مەگری، کێ بانی زۆرە زیاترە بەفری. وەک خۆهەڵکێشان عەیبێکی زلە، بە کڕوزانەوەش دێتە خوار پلە. بە کەر ناوێرێ زلی بێ هونەر، ڕەپەڕەپ دەکا بە کورتانی کەر. دەزانم لای تۆ ئەم قسە تاڵە، قەباڵە ئەگەر زۆر هات بەتاڵە. هەتا قەباڵەی خوێندەوە ڕێوی، کەوڵی لە حاجەت خرا لە چێوی. ئەوی پاش ملە سەری شا دەبڕێ، شەرتە ئاشکرا قسەی دەربڕێ. کەو ئەو کەوەیە بەرامبەر بە کەو، بخوێنێ ترس و باکی نەبێ لەو. لە مردن ترسی نییە کوڕی شێر، هەر بۆ سەربڕین چاکە بەرخی نێر. بەو مەرگە دەڵێن جێژنە پیرۆزە، کە لەگەڵ گەل و ئاواڵ و هۆزە. براگیان هێشتا ئەسپ نەکڕاوە، ئاخوڕ هەڵبەستن خەیاڵی خاوە. هەتاکو ماوین هەوڵێ هیممەتێ، من تۆم بۆ چییە لە قیامەتێ؟ ئەوانەی خاوەن باخ و بێستانن، خەجاڵەتباری چلەی زستانن. گۆشتخۆرن هەموو دەعبای ئەم ناوە، کەچی هەر نێوی گورگ بەدناوە. تۆ پێت ڕەوا دیم ئەم کارە جوانە، نەقڵی کەڵاشی مام ئاشەوانە. دیارە هەموو کەس خۆشی دەوێ نان، بۆ لەسەر دڵی دادەنێ گاوان؟ قەت لە شوێن چوان نەچێوە چاکە، بەس لێر و لەوێ کای کۆن بباکە. پیاو لە دۆستی کۆن نابێ واز بێنێ، ئاو دەڕوا هەر زیخ بەجێ دەمێنێ. ئاو بتبا مەچۆ سەر پردی نامەرد، چش با بخنکێی بە سەد ئێش و دەرد. پەسەندتر بووە چ ئێستا چ زوو، ڕێوی گەڕیدە لە شێری نوستوو. وتیان بە گورگ تۆ دەبی بە شوان، دەستی کرد بە قوڕ پێوان و گریان. وتیان بۆ دەگری خۆ کەسبی چاکە، وتی دەترسم درۆ بێ کاکە. نەمدیوە ئیشی هێندە ناقۆڵا، بە سەر دری خۆی ناقایلە جۆڵا. شوان دەڵێن شوانی پێ ئیفتخارە، نان چنینەوەی لا عەیب و عارە. هەر کچێک دایک تاریفی دەکا، بۆ خاڵی دەبێ شوو بە وی دەکا. مانگا با کەڵیش بگرێ بە دزی، ئاشکرا دەزێ بێ دزی و فزی. سێشت خەم لە دڵ دەردەکەن تەواو، ڕووی شۆخ و شەنگ و شینایی و دەم ئاو. وەک فەرموویانە پیاوانی حاڵی، قەت بۆ گا نابێ گوێلکی خۆماڵی. پەندێکی تریش هەیە لەم بارە، دەڵێن گای جووتی بە گوێلکی دیارە. قەدیمی دەڵێن درشت و وردی، زۆر سەیرە گڵمەت بگری بۆ بەردی. مریشک بۆ خۆی وەسەر نەکا خۆڵ، ناکرێ بە سەریا بە هیچ شان و قۆڵ. لە قەدیمەوە خواوەندی زانا بۆ هەر زاڵمێک زەواڵی دانا. لە سوورت دۆڕاند بە خێر نەیەوە، لە کا خەریکی تێ هەڵدێنیەوە؟ ئاوا بەڕێوەی دەبەی کار و بار، بە زستان قومار بە هاوین شەوکار؟ سەرباری خەڵکە تەمبەڵی بێ خێر، دەستی ماندووە لە سەر زگی تێر. ئەو ڕۆژە هەردێ سەرکەوی لە کەل، بەو مەرجە بەجێ نەمێنی لە گەل. وا مەشهوورە شوان هەتا بخەوێ، مەڕەکەی زیاتر لێ دوور دەکەوێ. نانی ڕۆژ پەیدا بکە و نانێ شەو، هەڵ مەگرە هەرگیز منەت لەم و لەو. هەو هەوی سواران هیچیان پێ نەکرا، بە شڵپە شڵپی پیرێژن چکرا. دەزانێ ئەوەی ژیر و بەبیرە، خەتی خوار لە بن سەری گای پیرە. شوێن بۆ سەر پیشەی خۆی دەچێتەوە، جا لە سەر پنجی خۆی دەڕوێتەوە. ئەمەش بزانە پیاوی وریا و ژیر، شانازی ناکا بە باب و باپیر. بە من چی دوێنێ باوکی تۆ خان بوو، خاوەن دیوەخان سفرە و میوان بوو. شەرتە تۆ ئێمڕۆ غیرەت بنوێنی، بۆ خۆت بەڕەی خۆت لە قوڕ دەربێنی. دەس دیواری کۆن ئازا دەبڕێ، بەڕە هەر لە لای تەنکیەوە دەدڕێ. ئێمڕۆ بخەوی بە تەمای سۆزی، لە قوژبنێکا گەنجێ وەدۆزی. ڕووبەڕوو دەبی لەگەڵ ژینی تاڵ، چونکێ بە خەیاڵ کەس نەبووە بە ماڵ. بە ڕۆژ بگەڕێی بە تاڵ و حەتاڵ، شەو بە دەستی پڕ ناچیتەوە ماڵ. کێ ڕۆژی ڕووناک چرای هەڵکرا، شەو نەوتی نابێ بیکاتە چرا. تا شێوت چەورە دێنە دەورت کەس، باوک بێ برا ئامۆزا فرەس. ساوەرنە سەیری ئەم نەقڵە خۆشە من دەڵێم نێرە دەڵێ بیدۆشە پێی ناوێ ئیتر ئەم بەیت و باوە مزگەوت ڕوخاوە و میحرابی ماوە کۆنە بەرگی خۆت پینە و پەڕۆکەی نەک تازەی خەڵکی لەبەرە خۆکەی هەنجوینی خەڵکی کە دەست نەدا بۆت قەناعەت بکە بە دۆشاوی خۆت. پشیلە دەمی بۆ دووک نەدەچوو دەیگوت پێم ناخورێ چەند سوێرە پەکوو. سەگ ئەگەر نەمرێ لە قەسابخانە لێی زایە دەبێ ئەو عومرە جوانە. برا وا چاکە نەیکەیە لایی برامان برایی کیسەمان جیایی. سەر و ماڵ لە تۆم درێخی نییە، بزن لە سەتمەن هیچ کەمی نییە. پیاو ئەگەر لە ژن لە بەهانە بێ، کارەکانیشی ئاقڵانە بێ، پێی دەڵێ ئەگەر ئاردا دەبێژی، خۆت بۆ با دەدەی تۆ مەگەر جێژی. کاکە زۆر بۆ لای خۆتی مەتاشە، نە شیش بسووتێ نە کەباب باشە. ناتەواوی هۆی قڕە و جەنجاڵە، بەڵام سفرەی پڕ ئاشتی ماڵە. لێم ڕوونە کە تۆش نەبی بە یارم، بە یاری خودا دەسازێ کارم. کوڕ کوڕ بێ چاوی لە میرات نییە، کوڕێ کوڕ نەبێ ماڵی بۆ چییە؟ مار خۆشی نەهات لە سیری بێ عار، لەبەر کونەکەی شین دەبوو بە بار. بێگانە وەکوو بت بیپەرستی، ئاخری و ئاقیبەت دێنی نشەستی. بیستوومە لە زۆر پیاوانی ڕۆشن، فەقیری خۆشە قۆرتی ناخۆشن. کێ دێتە ماڵت ڕانەخەی قاڵی، ئەگەر بە ماڵی بە مام و خاڵی. مەنازە بە بوون مەگری بە نەبوون، هیچی تا سەر نین نەبوون نە نەبوون. ئەم قسە گەلێ بە سوود و کەڵکە، پیاوی خۆش حیساب شەریکی خەڵکە. ئەو کەسەی ڕاستە و حیسابی پاکە، لە حیساب کێشان بێ ترس و باکە. لە چاکەی کەمی زاڵم مەتۆرە، موویەک لە بەراز بێتەوە زۆرە. ناشکوری مەکە. بم بەشە کاکە لە قوڕ ئەوەندە تۆز هەستێ چاکە. لە هەوراز و لێژ قەت مەڵێ کوتن لە بەر با هەرگیز مەکێشە تووتن. بە زاوابەندی هەتاکو مردن نەکەی بچیە سەر ماڵی بابی ژن. جێگات نە لێژە نە خوار و خێچە هەر خەوت نایە بیانووت چێچە. خۆت لێ نەگۆڕێ گەر بوویتە گەورە مەشهوورە دنیا بە پێچ و دەورە. پیاو کارێک بکا کە پێی بوەستێ دووشووتی هەڵناگیرێ بە دەستێ. تێر نابێ چاوی تەماع لە دنیا کۆڵێک هەڵگرە نەپسەی لە بنیا. بیکە ئاڵقەی گوێ ئەم پەندە جوانە هی پیرەمێردە قەدری بزانە. تەماع سوێراوە وەک ئاو دەنوێنێ تا بیخۆیتەوە تونێتی دێنێ. شوێبی ناوت نابەن بە باشی چونکە هەر بۆ لای خۆتی دەتاشی. ڕەندەبی هەموو ڕەنجت بەبایە لە هەشتی مشتی بۆ لای تۆ نایە. ئاکارت وەکو مشار بێ باشە هەم بۆ لای خۆتە هەم بۆ ئەو لاشە. تاقە کراسێ بدڕی بە پیسی هەزار بە پاکی بدڕە هەر پیسی. گەر بە درۆزن نێوبانگت ڕۆیی بێ نرخی لە لای بێگانە و خۆیی. بەو کەسە دەکرێ بڕوا و متمانە پابەندی وەفا و عەهد و پەیمانە. کەسێ ڕاست نەبێ قەول و بڕیاری بیخاتە پشت گوێ شەرت و قەراری گەورەش بێ لە ناو کۆمەڵ بچووکە. وەکو پوڵی قەڵب سوک و چروکە. سور نەبی لەسەر وەعدە و بەڵێنی، گەنجی دونیات بێ پوشێک ناهێنی. بێ دابنیشین تاوێک دوو بە دوو، بێژنگێک دانێین لە بەینی هەردوو. دەڕوانینە یەک لە ڕووی تێبینی، ئەو تۆت دەبینم کە تۆ دەمبینی. من چەندە بۆ تۆ دەکەم دیاری، تۆش هەر ئەوەندە لەمنەوە دیاری. هەتا خاوەن ماڵ دزی گرتە دەست، دز خاوەن ماڵی گرت و دەستی بەست. ئەوی لە پووشێک نەکۆڵێتەوە، لۆدەکای بەرن ناپرسێتەوە. بەو کەسە ئێژن جوامێر و ئازا، بەخشین لە دوژمن نەکا تەقازا. بەس لەمە زیاتر خۆت جێل و کەڕ کە، ئەو ماستە بێ موو نییە باوەڕ کە. خۆش باوەڕ نەبی بەو حەددە چاکە ئەو هەویرە ئاو زۆر دەبا کاکە. ناپاک هەمیشە زیت و وشیارە هەر دار هەڵێنی سەگی دز دیارە. مامر قەڵەو بێ یان لەڕ و لاواز ئەپچڕێ هەتا دەکا هێلکەی قاز. قەل ئەڵێن لاسای کەوی کردەوە ڕۆینەکەی خۆشی لەبیر بردەوە. بەڕەم هەیە چۆن قاڵی تۆ ڕاخەم بەن کاڵم لە بەن چەکمەی تۆ ناخەم. ئەم پەندە کۆنەم لێ بسەلمێنە لە ماوەی ژینت دوو کەس مەدوێنە. یەکێ بە سواری دێ ڕادەبوورێ یەک پۆڵ دەژمێرێ لە دەریا ژوورێ. زاڵم بێ بە پرد مەڕۆ بە سەریا قەت بە دەمی سەگ پیس نابێ دەریا. مەوعیزە لە لای پیاوی ئەقڵ کەم بەیتی بلەیە و شانامەی ڕۆستەم. ئاو بە ئاور داکرا و کۆتا بوو ئەو شەڕە هەر بۆ لێفەی مەلا بوو. قەت مەڵێ بوومان بێژە هەمانە نان ئەو نانەیە ئەمڕۆ لە خوانە. قەیناکا لە کەر بشکەوی جارێ شەرتە لە کورتان نەکەوی خوارێ. ئەو کەسە دۆستی گیانی گیانیتە هاوڕێی نەبوونی و لێقەومانیتە. کەسێ چرووکە و مستی قووچاوە، شێر بە گوێ بگرێ سووک و بەدناوە. پێستی ئادەمی بە سەر کشاوە، بەرگی نامەردی لە بەر کراوە. هاکا لە داخا بوومە دێوانە، هەر کردەی منە و بردەی شەیتانە. مانە مردنی خۆش بیرەوەری. ژانە ژیانی سەدەقە سەری. خۆشە تەنافم بچێتە ملی نەک بەخێوم کەن بە لارە ملی. ناچێ بە هەڵە پیاوی وریا و ژیر. توڕە نابێ زوو هەڵناچێ وەک شیر. ناڕاستی هەتا نەبینێ بە چاو ئەگەر کوتت هەق ڕادەوەستێ ئاو. کێ باسی خەڵکی کرد بەلاتەوە، بۆ ئەوان قسەی تۆش دەباتەوە. ئەم پەندە ڕاستە و جێگەی باوەڕە، دووزمان ئاور خۆشکەری شەڕە. پرس و ڕات نەبێ ئیشت لە پاشە، سەری بێ دەلاک نەتاشی باشە. کاری سەربەخۆ ناحەز دەنوێنێ، بەردی لە خۆوە سەران دەشکێنێ. دەڵێن هەر شتێک شێت بیخاتە بیر، دەرنایەتەوە بە سەد پیاوی ژیر. گێرە چۆن دەکرێ بە بزنی هەژار، گاجووتی دەوێ و پیاوی کۆنەکار. هێندێک شت نابێ زۆر بیپشکنی، تۆ کاڵەک خۆری یان بێستان ڕەنی. چاکی بۆ هێنا بەخت و ئیقباڵی، تووتنی خۆش و ئاغای ناحاڵی. دڵی ناسووتێ بە ماڵی خاڵی، گوللەی بایزاغا و شەق لە کەنداڵی. تا ئاقڵێ بیری کردەوە لە کار، شێت کاری خۆی دی بژی هەزار جار. بێ ئیزنی خاوەن بەخشین حەرامە، پیاوەتی لە سەر ئاوی حەمامە. منەت لەم و لەو مەکێشە دەم چەوت، پووڵ بدە و مەلا دەرکە لە مزگەوت. هەڵە چاوپۆشی لێ دەکرێ بەڵام جارێک و دووجار نەکوو بەردەوام. شتی تەماعکار لە کڕین نایە، ئەسپێ بە ئەسپە چێچی بە گایە. خۆی لە بۆڕاوچی دەکوژێ تاژی، تا کەرێ نەبێ ئاقڵێ ناژی. ئەمەش پەندێکە ڕوون و ئاشکرا، برا مەکوژە بۆ دەستە برا. کەروێشک هەڵدێ لە ترسی گیانی، تاجی بۆ سەولە دەک بە سندانی. بە توند و تیژی کار نابێ مەیسەر، مار بە قسەی خۆش لە کون دێتە دەر. نەمدیوە لە ئاش گەرمتر کاسە، مەگەر لە ژێریا هەبێ نیو کاسە. لە زەوی بۆت بێ یا لە حەواوە، قەت دەستی کەڕەم مەگێڕە دواوە. نەقڵە لە پیاوی شیرن گفت و لفت، قازی مەراغەش دەخوا ماڵی مفت. وایان فەرمووە زانایانی زوو، زۆر درەنگ هەیە باشترە لە زوو. کێ گورج و خێرا تەماحی تێر بوو، شەیتان پەلەی کرد چاوێکی کوێر بوو. دەست مەپارێزە لە ویشک و لە تەڕ، دەڵەن هەر یەکە شەڕ و نیوە شەڕ. ڕێژنە بارانە یا ڕەشە بایە، هەر عومری بەفر بە بای فەنایە. ئەگەر ڕەمەزان یا شەشەکانە، تازە بەشی من ژەم و دوو نانە. وتیان بە وشتر بۆچی داماوی، موژدە بێ خوا کوڕی پێ داوی. وتی کوڕ دیارە هێزی ئەژنۆمە، بەڵام باری خۆم هەر لەسەر خۆمە. گۆشتی ڕانی خۆت بکەی بە کەباب، گەلێ باشترە لە منەتی قەساب. بە قسەی چەور و شیرن زمانی، تۆ هەڵخەڵەتێی گەوج و نەزانی. هەڵە و لەبیرچوون جار و بارێکە، دەڵێن هەر ئەقڵەی لە خەسارێکە. دۆستت تا نەبێ وەک خۆت دڵ بە کوڵ، بۆی هەڵمەڕێژە خێرا کیسەی دڵ. تا ئەو نەسووتێ بۆ تۆ هەناوی، هەڵمەقرچێنە جەرگت لە تاوی. هاوڕێ گەلێکیان وەک ماری سڕن، بە ڕواڵەت دۆست و لە بنەوە بڕن. ئیمڕۆ لێ دەدەن لافی دڵسۆزی، دەبنە دوژمنی بابکوشتە سۆزی. بە کاکە کاکە هات بە لامەوە، بوو بە سوجەمار دای وە پامەوە. گۆشتەزوون دێنێ برینی خەنجەر، تەشەر زامی دڵ دەکا دیوە و دەر. زانیت کە دوژمن لێی هەڵگرتی قین، ژەهری دەرخواردە تێکەڵ بە هەنجوین. زۆر کوتن بایی نادا بە قسە، ئەو کەسەی کەسە حەرفێکی بەسە. وا بووە هەزار بە تاقە مەردێ، بە زیوە دەڵێن سەد قەل و بەردێ. بۆ بابت ئەگەر بە سوود و کەڵکی، قەت جنێو مەدە بە بابی خەڵکی. ئەم ماندووبوونە و ئەم خۆ کوتانە، بەربەرەکانی لەگەڵ ژیانە. ژینی کەم لەگەڵ مافی سەربەستی، خۆشە نەوەک زۆر بژی بە پەستی. چ بە ئاشکرا چ بە نەهێنی، دەیدرۆیەوە هەرچی دایچێنی. چاکە و پیاوەتی قەت ناچێ لە ناو ون نابێ ئەگەر بیخەیتە ناو ئاو. شوێنی مەکەوە بە هەوای پێشوو، قوڵی ئەو قوڵی نەماوە هەی هوو. ئەو کەسەی نانی بێ تۆ نەدەخوارد، ناتداتێ بچی بۆ لاوێچێک ئارد. لەم دەورە کەمێ بیرکەوە نامە، جێرەت لە هەولێر دەگەڕێ مامە؟ گەلێ بەنرخ و جوانە ئەم پەندە بۆ ئەو کەسانەی لوتیان بڵندە. کێ بەرزە فڕە و خۆ بەزلزانە، ڕۆژێک دەیهاڕێ ئاشی زەمانە. گورجێکی بەسە قڕانی کۆزێک، ئابڕووی هۆزێک دەبا ڕەشبۆزێک. هەر قافڵییەک پێشەنگی کەر بێ، بێگومان دەبێ تووشی زەرەر بێ. لە دەرکی کەست هێنا بێ شەقە، دەرکەت دەدرێتە بەر مست و لەقە. لە دەرکی کەست هێنا بێ شەقە، دەرکت دەدرێتە بەر مست و لەقە. کەر لە کوێ کەوتۆ لاقی خزاوە، سەیرێکە کوندە لە کوێ دڕاوە. گەورەیی خەرجی پێویستە گیانە، ڕیشت بوو ئەشێ هەڵگری شانە. دروشمی پیاوان دیارە بەڕیشە، بەڵام پیاوەتی ڕیش نییە ئیشە. لای گەوهەر فرۆش گەوهەر گرانە، قەدری زێڕ لە لای زێرنگەرانە. بۆ گفتی شیرین دڵم لە کوڵە، ئێژن قسەی خۆش کوێستانی دڵە. ئەم قسەش گەلێ بە تام و بۆنە، دڵ ئاوێنەی دڵ فەرموودەی کۆنە. پیاوەتی خەڵکی بگرە بەر چاوت، دەنا بە سپڵە دەزڕێ ناوت. کەڕەم کەمیش بێ زۆری بزانە، زیاد دەکا نیعمەت بە هۆی شوکرانە. ناسپاس نەبی لە ماوەی ژینت، کەڵک وەردەگری لە دنیا و دینت. تۆ چۆنی بۆ من منیش هەر وامە، دنیا دەستەواڵ یا دەستەوامە. بە ئێمڕۆ سبەی درۆ و تەفرەدان، قەولی هاوینم لێ مەخە زستان. بەدبەخت ئیشی ناڕێک و خوارە، مزگەوت دانێ قیبلەکەی لارە. چون بەختی ڕەشە ئێسکی گرانە، خوێنی کەکرەیە دووانی ژانە. لە شانان قورسە دێزە و دزێوە، دوعاش بۆ خەڵکی بکات جنێوە. بەختەوەر چونکێ بارەکەی بارە، ناحەزیش بدوێ شیرین وتارە. هەرچی ئەو بیکا پەسەندی عامە، لە نێو کۆمەڵدا بە ئیحترامە. گەرچی هەق لە دڵ گران و سەختە، بدەن لە تەختە حیزیش بە بەختە. بە هێزی لاوان بە تەجرەبەی پیر، بە تێکۆشان و خەباتی شێلگیر، بە تەگبیر و ڕای پیاوی ڕووناکبیر، گاجووتی هیوات دێتەوە بەر نیر. داوێنی غیرەت بە کەمەر داکە، نان هەتا نەیجووی قووت نادرێ کاکە. لەگەڵ دەستی گەل تەکانی دەرێ، بەڕەت لە قوڕاو دێنێتە دەرێ. وەک دەڵێن ماوەی کورتە تەنگانە، زوو بە دووی دادێ خۆشی و فەرعانە. زۆرم بیستووە شاگردی کۆڵی هیچ فێر نەدەبوو لەبەر کڵۆڵی، چون ماندوو نەبوو لە ئیش نەوەستا، ئێستاکە بۆتە باشترین وەستا. هەر تۆزێ لەسەر خۆ بێ پشوومان، لە قۆرە هەڵوا دەخۆین هەموومان. دوێ خەڵکە تۆقان ئەوڕۆ پتۆقە، مەشهوورە دنیا مەندۆق مەندۆقە. دوێنێ تۆ ڕەحمت بە هیچ کەس نەکرد، خوا شوکر ئەوڕۆ بۆمان بوویە پرد. دوێنێ ملهوڕ و توێسن بووی کەچی، ئیمڕۆ سەرشۆڕ و کز و ملکەچی. دوژمن هەر بۆیە کاری سەر دەگرێ، چون بە عارەبە کەروێشک دەگرێ. شتی چاک دەبێ ڕەسەنی چاک بێ، لە ماینی قۆتڕ ئەسپی شێ نابێ. تاجی ڕەشکوژیش باوەڕم وایە لە دێڵی فسۆس قەت بەدی نایە. ساتێ ناگرێ ئارام و قەرار لە نێو کالاندا تیغی جەوهەردار. بە دوو کەس دەکرێ خراپە و چاکە، چەپڵە بە دەستێک لێ نادرێ کاکە. بێ دەرپێ دووگەز جاوی دێتە خەو. زگ برسی پڵاو دەبینێ وەک ئەو. ئەو بۆنەی مەستی کردی وەک شەراب، کەرداخ کردن بوو نەک کزەی کەباب. لەبەر مەینەت و دەرد و نەخۆشی، ناچێتە گەرووم قەت ئاوی خۆشی. وایان فەرمووە قەدیمی دڵپاک، سوار هەتا نەگلێ نابێتە سوارچاک. تا نەخۆش نەبی نەچیە حەکیمی، نازانی قەدری ساغی و سەلیمی. تا نەهاتە گوێت شەقەی قەناسە، تێنەگەیشتی دنیا چ باسە. وتم لامەدە لە ڕێبازی هەق، تا نەت نا تەبەق بۆ نەت کوت سەدەق. کەی پاشی باران کە پەنک دابا، نووشدارو لە پاش مەرگی سوهرابا؟ پاش ڕووتکردنەوە بێ خۆف و خەتەر، تەشتی زێڕ دانێ لەسەر تەپڵی سەر. لە بەردیان پرسی بۆچی وا ڕەقی؟ کوتی بەردم دی زۆر بە دڵ ڕەقی. شایی نەکراوە دەهۆڵ تەقی دێ، بەند نەڕێسراوە جۆڵا شەقەی دێ. وتیان بە قرژاڵ بۆچی بە دووسەر؟ دەڕۆی وتی شۆخ لێ عەیبە مەگەر؟ شەڕنەکەر پیشەی زوو دانیشتنە، بەردی زل بەڵگەی نەهاویشتنە. هێندێ کەس ئازا و ڕژدن لە شەڕێ، هەتاکوو لێیان وەڕاست دەگەڕێ. کاتێ شەڕەکە گەرم بوو تەواو، ڕێگەی هەڵاتن دەگرنە بەر چاو. دوژمن خەریکە کوێرایی دایە، چاوی دووسەری پێمان هەڵنایە. نایەوێ لەگەڵ ئێمە بسازێ، نەدێتە پردێ نەدێتە بازێ. مەڕوانە خان و دەرک و دەروازە، دایکان ببینە و کیژان بخوازە. بە توند و تۆڵی و گورجی مەنازە، بۆ کچان بەختی دایکان جیازە. پێم ڕاناگیرێ ئەم ناز و بازە، ددان کە ئێشا عیلاجی گازە. نامەوێ بمرم لەبەر موحتاجی، گۆشتی کەروێشک و بۆگەنی تاجی. ناخۆم و هەرگیز نەیبینم یاڕەب، شیری وشتر و دیداری عارەب. بۆ سیرت بۆ بێ لە دەم لێو ئاڵان، نەک گوڵ وەرگری لە دەست خوێن تاڵان. هەر لە عەرشەوە هەتاکۆ قوڕش، کەس هەیە بە دوای خۆی بڵێ ترش؟ دایک تاریفی کچی خۆی بکا، دۆم بێت و کڵاش لە بۆ خۆی بکا. عەتر دەبێ خۆی بۆن بدا کاکە، نەک عەتار بڵێ زۆر عەتری چاکە. یاران مەمدەنە بەر تیری لۆمە، من نێر بێ و مێ بێ هەر لە بۆ دۆمە. سا بێ سکی خۆت مەدڕە لە داخا، کێ مرد و کێی تر ما لە وەجاخا. تەک دڵە کوێر بی عومرت نەمێنێ، قالاو لە جێگەی بولبول دەخوێنێ. لە دونیا هەرچی گەندە و مەندەیە، بۆچی هەر بەشی خدری زیندەیە؟ لە جێگەی خۆیدا ئەمەش هەر پەندە، نامێنێتەوە گەندە لە مەندە. زاڵ گوتی ڕۆستەم ڕۆڵەی زەمانە، قەت دوژمنی خۆت بە کەم مەزانە. مەڵێ باشارم ناکا ئەو گولە، چکۆڵە فێڵ و تەڵەکەی زلە. سەر لە بەر نامەرد دامەنەوێنە، بۆ وڵات و گەل خوێنت بڕژێنە. بە زۆری بازوو بە هێزی شانان، خانی خانان بە یان تۆزی بانان. شووڵی شلک و تەڕ دادێتەوە زوو، دەیچەمێنیەوە چۆنی مەیلت بوو. کاتێ وشک بوو چۆنی دادێنی، زۆری خەریک بی ڕەنگە بیشکێنی. نەمام کە تازە چەقابێ دیارە، بە هێزی کەسێک دەردێ دووبارە. بەڵام کە ڕیشەی داکوتا لە زەوی، بوو بە دارێکی زل و مل قەوی، دەرنایەتەوە نەک بە شان و پیل، بە کەڵ و کۆتان تەنانەت بە فیل. ئەگەر برای پشت بوو بە برازا، تازە دەرچوو کار لە کار ترازا. دەستە چەورەکەت لە من هەڵمەسوو، بووک لەگەڵ تۆمە، گوێت لێ بێ خەسوو. کەسێ وەجاخ کوێر سەر بنێتەوە، یەکجاری چرای دەکوژێتەوە. کوڕی چاکی بێ خێری بەلاشە، بێ کەسی دەڵێن. بۆ خودا باشە. ڕێز نادا بە کەر درێژی مەودا، نابێتە یەستر بە چوونی بەغدا. سەرمایەی ژیان ژن و ددانە، بە دەردت نەخۆن دنیا زیندانە. خەتای نەکردووم بە ملدا بێنی، شانەکەت لەسەر من دادەشکێنی. یەکجاری لێژ بوو جێ بە هەتیوان، ماڵ بۆ خۆی نەبوو ڕێی دەکرد میوان. ماڵی مێروولە بە کەچکە ئاوێ، وێرانە بێنە و بەرەی پێ ناوێ. زۆری ناشوکری کرد و هەڵقڕا، وا مانگا مرد و ئیتر دۆبڕا. چاکە بە چاوا دراوە توورە، نەقڵی نێرگەکە و پیرەگا سوورە. تەڵا لە مل کەر بکەی ماقووڵە، سەڵا لەو کەسەی بێ پارە و پووڵە. دیت سەگی سپی تفی لێ ڕۆکە، زەرەری زۆرە بۆ بارە لۆکە. چاکەی تۆم هەرگیز نابێ لە چاوە، نانی کۆماسی و پاسی جرتاوە. کەسێ خۆی لەلا گەورە و گرانە، نەچێتە پێستی خەڵکەوە جوانە. کەسێ ئاکاری پەسەند و چابێ، حورمەتی خەڵکی دەبێ لەلا بێ. عەیب و عاری خۆی بێنێتە بەرچاو، خەڵکی بە سووک و چرووک نەبا ناو. ئەگەر نەشخوێنێ کەڵەبابە سوور، ڕۆژ دەبێتەوە بڵاو دەکا نوور. ئاش هەر کار دەکا گەنم دادێنێ، چەقەنە سەری خۆی بۆ دەشکێنێ. ماڵی وا هەیە قاقڕ و کڕێن، لێی دەست ناکەوێ بەردی سەر شکێن. چ بکەم لەگەڵ تۆ بەختی خەواڵوو، دەتکەمە تەنگە و دەبیەوە پاڵوو. تا کرژت دەکەم تۆ هەر خاوتری، هەر بۆیە ڕیسم بۆتەوە خوری. هیوام کوڕێ بوو ئەویش لەبار چوو، تازە کوڕی چی وەک بەفری پار چوو. خۆت لێ ون نەبێ هۆشت نەتاسێ، پیاو دۆست و دوژمن دەبێ بناسێ. نەخۆش باوەڕ بە نەبێ باوەڕ بە، نە تێ هەڵقوتێ نە کوێر و کەڕ بە. لای ژیر و زانا هیچیان پەسەند نین، گۆ بۆ بیستنە و چاویش بۆ بینین. هاتەوە بیرم پەندێکی زەریف، ئەم چاوە کوێر بێ نابینێ حەریف. هەرچی تازە بێ پەسندی خەڵکە، بەڵام هێندێ شت کۆن بێ بە کەڵکە. دۆست و دۆ لەگەڵ شەڕاو و تووتن، هێندێکیش دەڵێن کۆن بێ باشە ژن. ئەمەش فەرموودەی قەدیمییەکانە، قەدری قەدیمیان زەریف بزانە. شەممە باشە بۆ هەموو کار و بار، بەڵام قەت بووکی تێدا مەکە سوار. شەمە و دووشەمە و سێشەمە لیباس، مەبڕە زەرەرە بە تەجرەبەی خاس. ماڵ گەسک مەدە بە نوێژی شێوان، نەوەک ناکۆکی بخاتە نێوان. یا نووکی گەسک بدە لە ئاگر، تۆ لە پێشینیان نازانی چاتر. مریشک خوێندی سەری ببڕە زوو، دەڵێن تێک دەدا بەینی ژن و شوو. ئەگەر ناوەخت خوێندی کەڵەشێر، گۆشتەکەی دەخۆن یا دەیکەن بە خێر. کاتی خۆی نەبێ قاقا و پێکەنین، ئاکامی دەبێ بە گریان و شین. هەر پێکەنینێک دوایەکەی شینە، شیوەن باشترە لەو پێکەنینە. دەرزی لە قاچ و قولی خۆت ڕاکە، ئەو کاتە شووژن بە پێی من داکە. زستان بەسەر چوو بەفر تواوە، ڕووڕەشی هەموو بۆ ڕەژی ماوە. ئەم پەندە سوودی تا قیامەتە، زمان لێگەڕێ سەر سڵامەتە. ئەم پەندە جوانەت لە بیر بمێنێ، تۆفان دەدروێ کێ با دەچێنێ. هەموو کەس دەکا بەم پەندە بڕوا، هەچی با هێنای هەر بە با دەڕوا. مەی هاوێ سەر من هەرچی خەتایە، دەستێک بە تەنیا تەقەی لێ نایە. کێ بێتوو نەکا بەرگری لە خۆی، بەڵام کەس خەتا ناگرێتە ئەستۆی. گەلێک تێکهەڵچوون جێی هومێد نینە، شەڕی کۆنەقین گەرمە و بەتینە. خەیاڵ خەزێنەی بە کەس نەداوە، زێڕ بۆ دینەوە خەیاڵ پڵاوە. ئەمەش کەڵکی زۆر بۆ گوێدێرانە، کێ لە سەر سەبرە لە سەر خێرانە. کەری دێز دەکا حەز لە تۆپینی، تاکوو خاوەنی زەرەر ببینی. بیری هەر لە لای هەل و هەڵمەتە، چوزانێ گورگ مەڕ بە قیمەتە. قەسەم بەو کەسەی نەزاو نەمەرگە، تۆبەی بەڕاستی گورگ هەر مەرگە. تاکو بز شیر دا و بەشی داپیر دا، ئەو کلکە قوڵەی ڕێوی فەقیر دا، قیل سپی دەبێ بێ درۆی فەرزی، کلکی وشتریش دەگاتە ئەرزی. تا گورگ دەکا تۆبە وەک نسوح، سەبری ئەیوبی دەوێ و عومری نوح. ئەم نەقڵە دڵی پیاو دەکاتە بەرد. قەل بە قەل دەڵێ ڕووت ڕەش بێ نامەرد. ئەو کەسەی دەبوو نەدۆڕێ دۆڕا، بۆ ئاسنی سارد دەکوتی لە خۆڕا؟ نەسیحەت ناچێ بە مێشکی کەردا، کێ دیویە بزمار بڕوا بە بەردا؟ حاملانی کەسێ خوڵقابێ ناحەز، هەر وەکوو گوێزە بیدەی لە گومبەز. بەو هەڕ و جیفە کوا دڵم خۆشە؟ پێشت پۆڵا بێ پاشت کڵۆشە؟ بەسمان بە سەردا لێ دە جیز و فیز، پێوەدان خۆشە نەوەک ویزە ویز. دەڵێن نابارێ لە هەموو هەوران، دڵنیاش مەبە لە سووڕی دەوران. ئەمەش نەقڵێکی لە مێژوو کۆنە، پاداران بگرە بێ پا ی خۆنە. ئەوەی تۆ قینت لێ بوو خرا گڵ. دەجا چنگێ ڕۆن هەڵسوو لە سەر دڵ. لە ترس و خۆفی ماری بەدکردار لە پەنا ئاور خۆم داوە هاشار. خۆشیم نەدیوە لەم ڕۆژگارە. وەتی هەم ئمساڵ خۆزگەم بە پارە. دەستی تەماحت هێندە پان مەکە. خاوەنی کەڕەم پەشیمان مەکە. کچ چووکا دایک دەماخی سازە. کوڕیش ژن بێنێ کز و بێوازە. خەڵک لە دەستۆ دەمێکە یاسە. قڵپە بێتەوە کە پڕ بوو کاسە. پێم سەیرە تۆ زۆر بە خۆت دەنازی. نە سەری سیری نە قونچی پیازی. نە هێندە تاڵ بە تف بتخاتە دەر. نە وا شیرن بە. قوتت دەن یەکسەر. زۆر کوتن چییە ڕیس و گوریسە. تا یەکێک دەڵێی دوام ببیسە. پیاو ماڵی دەوێ ژنان زێڕ و زیو. بزن خەمی گیان قەساب خەمی پیو. ئەوەی لێ دەدا لافی قەیسەری کونی مشکی لێ بۆتە قەیسەری. هەر لە کۆنەوە وا هات و وا چوو. گوڵچن دڕوویان لە دەستی ڕاچوو. کێ کۆی کردەوە بە زەحمەت و ڕەنج، کێ بەختەوەر بوو بە گەنجی بێ ڕەنج. شۆڕشی کاوە بۆ فەرەیدوون بوو، کاری خاتوون و ناوی مەیموون بوو. کوێخاو لێکەوتوو مێی دەرە بەگە، گورگ کە پیر بوو مەخسەرەی سەگە. ژوشێک بە فەرخەی خۆی دەڵێ ڕۆڵە، بێچووی کێ بە قەد تۆ نەرم و نۆڵە؟ لەبەر دڵی من نە قاقم نە قوو، نەرم و شل نینە بە سەد یەکی توو. لای باوەڕنەکەر خۆت ماندوو مەکە، تەقەی بۆ بێنە لە بنی کوولەکە. ئەگەر ناتخورێ تۆ بنی ڕانی، چیتە لە ماندوو نەبینی شوانی؟ ژنە گەر ناوی سووچی دواخستی، خێرا سێبەردەی بنێ لە مستی. پیاو ئەگەر هاوڕێ نەبوو هاوبیری، دەڵێن سێبەردە و ماڵی فەقیری. عەیبی یەک کوتن لە عەقڵ دوورە، دیارە وەک تفی سەر بەرەو ژوورە. لە چاوی خۆتا نابینی گاسن، شووژن دەبینی لە نێو چاوی من. دەزانی ئەوی بە بیر و ژیرە، خەتی خوار لە بن سەری گای پیرە. خوای تەعالا کار بێ جێ ناکا، تا کێو نەبینێ بەفری تێ ناکا. کەسێ لە مەیدان گۆ دەباتەوە، کاتی ڕق هەستان قین بخواتەوە. پیاوەتی و ئیشی مەردانە کردن، لە بەخشین دایە نەک تۆڵە سەندن. چۆن بە دەرد دەخوا چارەی دەردی کە، شیف و وردی کە لەسەر بەردی کە. کەچەڵ دەرمانکەر بایە بێگومان. لە پێشا سەری خۆی دەکرد دەرمان. ئەگەر لێگەڕێ شۆفاری بەدفەڕ، ئاو دەخواتەوە گورگ دەگەڵ مەڕ. کەنجێ درۆزن جێگەی بڕوایە، تەنانەت دەڵێن دوژمنی خوایە. درۆزن شتی لە بیر نامێنێ، حافزەی کەمە زوو دادەمێنێ. وتیان بە ڕێوی شاهیدت چێیە؟ وتی کلکی خۆم باوەڕم پێیە. بەیتی ڕۆستەمیان سەر لەبەر شەوێ، خوێندەوە یەکێ هاتە جواب لەوێ. کاکە گیان مەڵێن قسەت بێ جێ بوو، نەمزانی ڕۆستەم نێر بوو یا مێ بوو. دەڵێن حاڵی بوون لە نان و پڵاو، تامی خۆشترە بە بێ چاو و ڕاو. دەعبای وا هەیە دەخۆی گۆشتەکەی، دەعباشە دەبێ گۆشتی دەرخواردەی. پێم خۆشە لاشەم لە دووم بکێشم، بەڵام منەتی ناکەس نەکێشم. هەر بە منداڵی شێرە کوڕ دیارە، لاوێچ نموونەی بار و خەڵوارە. هەوەڵ جێگای ڕمب وەبەر چاو بێنە، بە دڵنیایی ڕمب بچەقێنە. چکۆڵەترین کردەوەی ئینسان، لە سەت قسەی زل باشترە دیسان. ئەستەمێک نییە کە ئاسان نەبێ، پیاو ئەو پیاوەیە هەراسان نەبێ. بیستوومە دەڵێن مار هەتاکوو مار نەخوا نابێتە هەژدیهای زۆردار. حەز دەکەی نەچیە ژێر زنجیر و کۆت، دامەزرێ لەسەر پەت و سنگی خۆت. کێ ڕازی نەبێ بە بەخت و بەشی، تەمەن سەردەبا بە چارە ڕەشی. ژن دەڵێ نانی ویشکم دەست کەوێ، خۆشە نەک پڵاو لە پەنا هەوێ. پاشایەتییە ماڵی بە تەنێ، چیتەڵەی تەنێ بەهەشتی بەنێ. قازانی مێردان بە حەو ساڵ جارێ، دێتە کوڵ بەڵام دەڕژێ بە جارێ. مشتەی هەمانە و داسی ڕەمانە، زۆر باوە لە ناو دۆستی زەمانە. بۆیە جاڕز بووم من لەم ژیانە، ڕێوی لە حاستم شێری ژیانە. خراپت بۆ خۆت دانەنا کاکە، خوداش و خورماش تەگبیری چاکە. ئازا کوڵی دڵ دەڕێژێ بە قین، بێ دەسەڵاتیش بە گریان و شین. بەینێ کە بڕوات بە کەس نەماوە، نێرە بیدۆشە لە تۆ ڕووی داوە. نان دێن کون مەکە لێت خواردبێ نان. چێژەت لە خوێ کرد مەشکێنە خوێدان. هەرچی نەبووبێ نەیان فەرمووە. بیری دواییت بێ ئەوی چوو چووە. وریا بە نامە تا نەختێ زووە. تا زۆڵە چەرم ئاو نەیبردووە. من لە خەڵکم 20 تۆش ببیسە لێم. جام دەڵێ بشکێم بەڵام نەزرینگێم. لە دووی وێڵ مەبە تازە بێ سوودە. باز لە بەرەگە دەرچوو بێهوودە. قسە بێ کەڵکە درێژ و زۆر بێ. کەم و دڵگر بێ نە زۆر بێ و بۆر بێ. زەرەر لە نیوەی بگەڕێتەوە زووتر قەرەبووی بۆ دەکرێتەوە. دەرفەتە هەرچی دەست بەجێ کریا. خۆزگە بەو خوێنە شەو دێ بەسەریا. برین تا گەرمە گورج و بێ ترسە، کە ساردەوە بوو بە ژان و قورسە. ڕووبینی و ڕیا بۆ بەر حوزوورە، چاو حەیا لە چاو دەکا مەشهوورە. سەولە زیاد نابێ بە کلکە سووتە، وڵام دەدرێ بە تووتە تووتە. خاڵە گیان بۆیە پێت دەڵێم خاڵە، چۆلەکە بگری بۆ ئەو منداڵە. نابووتی دەستی پەڵپ و بیانووم، لە ساجی عەلی ناوم کەبانووم. تاسەم لێت نەشکا ناردی بە دووتا، بۆ نانی بەسەر سێڵەوە سووتا. هاوین چوو دڕا لێفەی فەقیری، چەند تاڵە ژینی فەقیری و پیری. ژن تۆسنیش بن لە فەقیریانە، تۆران و زیز بوون شیر و تیریانە. پیاو چەقۆیە ژن بۆتە هەسانی، توند و تویژەکا بە هۆی زمانی. ڕق هەیە چەند ماڵ ئاوەدان دەکا، ڕقی واش هەیە ماڵ وێران دەکا. هێدی بە تا خوێن دەبزوێ لە ڕەگ، قەدیمی دەڵێن شەڕ هاتووە بۆ سەگ. شەڕ ئیرادە بەو سەر و سمێڵەوە، تووشیش بووی ڕێگای ئاشتی بێڵەوە. زۆر دەر هەڵمەبە، هۆش مەتارێنە، چاوت سوور نەبێ، کەف مەچارێنە. کاکی خۆم دنیا زۆری پێ دەوێ، ڕۆژێکی وا دێ چاو وە چاو کەوێ. وەک دەڵێن هەر چێو وە چێو ناکەوێ، ئادەمی حەوجەی وە یەکتر ئەوێ. مەشوورە بزن بۆ تاقە شەوێ، جێگای خۆش دەکا لە کوێ وەرکەوێ. دەڵێن ئادەمی تەیری بێ باڵە، لە چۆڵ و چیا وێڵ و عەبداڵە. گا لە پێ دەشتە، گا لە دەم یاڵە، ڕۆژێ دوور وڵات، ڕۆژێ لە ماڵە. دوو شت هەن باشن، هەم هۆی نەمانن، ئاگر و ئاون وا بێ ئامان. کەسێ تاوس و تووتی خۆش دەوێ، ڕێی هیندوستانی دەبێ بەرکەوێ. کێ شۆری کەعبە لە سەری دابێ، دەربەستی چەقڵی موغیلان نابێ. باب دەسەڵاتی دا بە ئەولادی، دەبێ بچێژێ دەردی بێمرادی. کێ لە زۆرزانی بابای عەیارە، نێوبانگی لە گشت دێهات و شارە؟ کێ بە قەد هەموو کەس قینەستوورە؟ کێ لە خوێن ڕشتن ئازا و جەسوورە؟ کێ ڕۆژی دەعوا مەردی مەیدانە؟ سوار چاک و ڕەشید شێری دەورانە؟ کێ ترس و باکی نییە لە دوژمن؟ پێی با نادرێ هەرگیز بەنی ژن. پێت درێژ مەکە زیاد لە ئەندازە، سەرەڕۆ مەبە ئیزن بخوازە. بە کەڵەزەڕی بۆت ناچێتە سەر، دنیا بە پووشی نەگیراوە سەر. لە چاو نزێری واز بێنی چاکە، بەو گەز و ڕەبەت نادەنێ کاکە. دوعا ئەوە بێ شیرن تاڵ نەبێ، قەت ناتەباییت لە نێو ماڵ نەبێ. ژن بە پیاوی کوت تۆ هیچ مەکڕە، ئیتر دەبێتە چەپەرە شڕە. بێوەفا زۆرن لە ژن و پیاودا، چاکە و پیاوەتی دەدەن بە ئاودا. بێ بەقا و سپڵەن هەر وەک پشیلان، سێ بەریان عەینی توتڕک و شیلان. بێ هەناروبەی کێ دێنێتە بەر، شەختە نابێتە شنەبای سەحەر. مارێک بەخێو کەی بە قەند و شیری، خزمەتی بکەی تا کاتی پیری، چاکە لەگەڵ ئەو بکەی بەردەوام، بە دەوری دا بێی وەک بەندە و غولام، ڕۆژێک لە قاچ و قولت دەهاڵێ، پرزەت لێ دەبڕێ دەتخاتە چاڵێ. وایە ئاکامی دۆستایەتی مار، بە وتەی مەشهوور شەرعی مار بە دار. شێر دەڵێ ناخوا جێ دەمی ڕێوی، ئەگەر لە برسان بمرێ لە کێوی. هەڵۆ ناچێتە هێلانەی قالاو، گەر هەڵپرووکێ لەبەر سوورەتاو. ماڵ چونکێ هەرا و هوریای کەم بووە، هەر دەڵێی ئاشە و ئاوی کەوتووە. گەر بۆ تۆ هەبێ لەچک بە سەرێ، بۆ منیش دەبێ کڵاو لە سەرێ. چون قوڵە فیتنە ئاوری بن کایە، ناکۆکی وازوو کۆتایی نایە. دەڵێن سەگێک چوو ئاشی لستەوە، یەکێکی تر چوو پاشی لستەوە. قەت پیاوی تووڕە نەدوێنی چاکە، بە ڕوو لە دەمیا تەقیوە کاکە. هێند بە پەلەیە بووکی ڕازاوە، هەر دەڵێی ئەسپی بۆ زین کراوە. چاو چنۆک ئاوا قۆڵمان لێ هەڵکا، خۆزگە بە کفن دزی هەوەڵکا. هەر لە خۆم نەدەن بدەن لە هاوڕێ، پێم لە جەواڵی کاو گزرە دەدرێ. خەمی براکەم پشتی کردم کۆم. بێ سەر و شوێن چوو وەک بەردی بن گۆم. گەمیت غەرق بووە وا دژ داماوی، یا پیرێژنی دۆلێ ڕژاوی. ڕەشکوژە ئەوی تۆ پێت فسۆسە، بۆ لێت کردوومە ڕاوی سێکۆسە. کابە کەج نابێ ئیمان نابێ کەس، جار و بار بکەن قسەیەک بۆ دەس. خانوو یەکێکە کەبانوو نۆیە، بۆیە تۆز و خۆڵ هەتا ئەژنۆیە. هەر کەسێ زانا و ئەهلی نەزەر بێ، پێی سەیرە بێستان بێ سەرە خەر بێ. ئەم پەندە جوانەش بە گوێ بسپێرە، سەگ و مزگەوت، وشتر و گێرە. سەگ شاڵاو بێنێ و ئازار بدا لەش، هیچ فەرقی نییە سپی بێ یا ڕەش. ئەو کەسەی پیرە و ژنی نەختێ جوان، لە کار و کاسپی سستە بێ گومان. هەر تاو نەتاوێ دەڕوا و دێتەوە، ماڵ کاول دەڵێی جاو دەنێتەوە. مناڵ هەیە زۆر بەناز و بازە، لەگەڵ ئەوەشدا کز و لاوازە. بۆ مەرجی ئازیز بەرۆک دادڕە، بەڵام چا دەبێ گڵ مەیل بڕە. چا جووتن ئەو دوو یەسک گرانە، ئەو دۆیە باشە بۆ ئەو دۆدانە. خوا کارەکانی سەرسوڕهێنەرە، تەختە تاج نییە تەختە ڕێکخەرە. پەکی کەس ناخا لەم دنیا پانە، بۆ دەعبای کوێریش دەکا هێلانە. تا لێت دادەخا دەرکێک بە حیکمەت، بۆت دەکاتەوە چەند دەرکی ڕەحمەت. سەگ قاچی گرتی تێی هەڵسوو نەجیس، قەدیمی دەڵێن پیس دەچێ بە پیس. مەشهوورە زستان ڕۆژێکی مابێ کاری خۆی دەکا ماڵی خرابێ. ئەگەر هەڵی کرد سۆزەی زریانی، نە چۆڵ دەپرسێ نە ئاوەدانی. وتەی پێشینیان بە دڵ بسپێرە، سەفەری زستان خۆی لێ ببوێرە. نەکرا ببووری تۆ لەو سەفەرە، هاوڕێی شارەزا لەگەڵ خۆت بەرە. سبەی ڕێکەوە هەتا نیوەڕۆ، لە کوێ مایەوە دەرت کەن مەڕۆ. زستان ڕووخۆش بوو پێی هەڵمەخوێنە، سەروەشێن نەبێ کلک وەشێنە. هەرچی بۆ گەن کا عیلاجی خوێیە، خوێ بۆ گەن بکا پەنا بۆ کوێیە؟ ناشوکری نەبێ گوریس بە یەکلا، ناگا نەخوازا بیکەی بە دوولا. چون کۆشکی هیوات بناغەی بۆشە، پێشت پۆڵا بێ پاشت کڵۆشە. سەرت بگاتە تەختی پاشایی، ژێرت مەفرەقە بێ نرخ و بایی. مەڕوانە خاڵان تۆ شەوقڕانی، لە سەر دڵان بی لە بەر دڵانی. هەرچەن بە بیر و ژیر و چاناسی، تا لێت نەقەومێ خەڵکی ناناسی. ئەم پەندە باوە لە دێهات و شار، دنیا یا زۆردار دەیخوا یا بێ عار. هاتەوە بیرم پەندێکی ساکار قسە کەوتە زار دەکەوێتە شار. خواوەند لە چارەی کوردی وا نووسی سەر دانێ لە سەر کوردە نامووسی. بە کەم قایل بە تا زۆرت دەبێ هەشت بێ لە مشت بێ نەک نۆ بێ و نەبێ. دیارە ئەوانەی تەسەل و تێرن گوێز لە هەمبانەی خۆیان دەبژێرن. کوا تازە پێک دێ وەسڵی ئەو یارە ئاخری عومرە و هەوەڵی کارە؟ هەر سنفێ لەگەڵ سنفی خۆی کۆکە دیارە هاواڵی گولان خدرۆکە. هەر وەک سیر و مار ڕێک ناکەون باش کەنگر و قوماش نابن بە یۆڵداش. وەک شای بێ جوقەی لەسەر تەختی خۆت ئەگەر هەڵنەدەی شەق لە بەختی خۆت. دەستت نەلەرزێ بەختی کە پارەت دۆشاو کە زۆر بوو پێی دەگرن تارەت. خوری خۆی دەدا بە نیوە ڕێسی هی خەڵکی دێنێ بە تەشی ڕێسی. چاو لە چاو شەرم دەکا و مست لە مست دەگەڕێتەوە بە بێ هەست و خوست. کابرایەک ڕێیان نەدا لەو دێیە دەیپرسی ماڵی کوێخا لە کوێیە؟ ئەو شۆڕە لاوەی شێر دەتەزێنێ لە داوی عیشقا موو ناپسێنێ. زەرد هەڵگەڕاوە لە تاو کەنیشکێ، نە دەزووە بپسێ نە دەرزیە بشکێ. شاعیر کە زانی قافیە تەنگە، دێتەوە بیری هەرچی جەفەنگە. کۆزی کارەگەل ببینە ئەوجار، قەپوچکە داگرە لە ماستی توێدار. کەم دەکا نرخی قاڵی کەمێ دڵ، هەر بۆ خاوەنی باشە ماڵی قەڵب. هەو هەوی سواران هیچیان پێ نەکرا، بە شڵپە شڵپی پیرێژن چکرا؟ بە دەردێکەوە ئەمساڵ دووچارم، ڕۆژێ لە دارم ڕۆژێ لە خوارم. ژینی بێ خەتەر پاشایەتییە، سەروەت لەشساغی و هێمنایەتییە. فەقیر کە دیار بێ کەسی یار نییە، کەس لێی ناپرسێ کاتێ دیار نییە. لە حاست پیاوەتی بەندە و غولامم، چاکەت بۆم نەبێ بەرزە مەقامم. دوژمنی دوژمن بە دۆست بزانە، دۆستی دوژمنت بۆ تێهەڵدانە. کێ بۆ خۆی بژی لە عەقڵ زویرە، ئەو کەسە ژیرە خەڵکی لە بیرە. کێ دڵاوایە و هیممەت بڵندە، ماڵیشی کەم بێ هەر دەوڵەمەندە. کەسێ لە خێر و چاکە بێزارە، شای مەملەکەت بێ ڕووت و نەدارە. پشتێ نینۆکی خۆی نەیخورێنێ، سەد نینۆکی تر خورووی نامرێنێ. حەسوود حەز دەکا هەتا بمێنی، نینۆکت نەبێ سەرت بخورێنی. کەوتوونە گەمە و گز و فت لێمان، ئاسکی نەگیراو دەبەخشن پێمان. ئاسکی نەگیراو چەندە ئەوەندە، خورما لە بەغدا زۆر و زەوەندە. بە پێڵاو بدە لە تەوقی سەرمان، هاشا لە وەعدەی دووری سەر خەرمان. قەرز کوێر ئەگەر کەوشت بۆ باوێ، هەڵیگرە و بڕۆ کێشەی پێ ناوێ. قەرز کۆن دەبێ نافەوتێ بەڵام، یەخەی قەرزدار مەگرە بەردەوام. قەرز کۆن کردن هۆی نەدارییە، دەست تەنگی مایەی شەرمەزارییە. کێ قەرزی خەڵکی نەدا بە ئانقەست، دەستی ئومێدی بە یەکجاری بەست. سڵا لەو کەسەی قەرزی دواخرا، دەرکی متمانەی لەسەر داخرا. بەسیانە جارێک بۆیان ڕێک کەوێ، بۆ زستان شەوێ بۆ پیران تەوێ. گەلێ کەس کوشتەی یاری دڵخوازن. کچان بە مەیلی خۆیان دەخوازن. پێشینە دەڵێن بە خۆ مەنازن، ئەوی دڵخوازن هەر مارانگازن. هەن بە ڕواڵەت شۆخ و لەبارن، بەڵام دوور کوژی نزیک خەسارن. هێندە بە فیز و تیزە ئەو لاوە، هەر دەڵێی دۆمە و خەڵات کراوە. زیاد لە ئەندازە خۆ مەپارێزە، نەخۆشە هەر کەس بە قێز و بێزە. کێ لە کەسب و کار بە بێز و بۆیە، بمرێ وەباڵی و ئەستۆی خۆیە. ئێژن تەوەزەل چەشنی دۆڵپایە، قورسایی ژینی لە مل خەڵکایە. وەک قیلی کەوای سپی بێ وایە، یا خەرەنگەزی بن کلکی گایە. کەسێک شعووری لە چاوی دابێ، نەزانە لە سەت چۆماوی دابێ. گوێ بگرە پەندی هەموو کەس بیستوو، ڕا مەپەڕێنە قەت سەگی نوستوو. کاکە زۆر بۆ لای خۆتی مەتاشە. نە شیش بسووتێ نە کەباب باشە. بێتامە گەلێ شتی سپی و سۆڵ. هەر لە دوور خۆشە ئاوازی دەهۆڵ. قسەی ئەو کەسە دیارە ناچەسپێ، لە گیفانیدا هەڵپەڕێ ئەسپێ. ئەم پەندەم گەلێ لە لا عەزیزە، خۆزگە بەو باغەی ورچی لێ زیزە. پێت خۆشە عەیبت قەت دەرنەکەوێ، عەیبی کەس مەڵێ تۆ لێر و لەوێ. هەر سنفەی لەگەڵ سنفی خۆی کۆکە، دیارە هاواڵی گولان خدرۆکە. بۆیە خاوەن کار هەر دەڵێ زووکە، پێمەڕە بە دەست فەعلاوە سووکە. زانا ئەشێ هەر بۆی بدرکێنی، کەریش نەقیزەی تێ بوەژێنی. لە ڕەسەنی چاک دەبێ شتی چاک، لە ماینی حدوود یەکسمی چالاک. ئەوی لە کۆڵان بۆڕەبۆڕێتی، زگی لە برسان قۆڕەقۆڕێتی. لە کن ئاسنگەر کەسێ دانیشێ، بەرگی دەسووتێ یا سەری دێشێ. لە سەری مەڕۆ حەیات با نەبەم، با لێفە لە سەر هەتیو لا نەبەم. کێ پەسەند ناکا قسەی وا بەجێ؟ دەست ئەگەر شکا خوار دێتەوە جێ. کەس پەنا نابا بۆ سێبەری کوند، ئەگەر جێی نەبێ لە شار و لە گوند. دووڕوو قسەیان بێ ئیعتبارە، وەک نیسکە نە بەر نە پشتی دیارە. لە دەستی کەڕەم مەگرە بەهانە، کەمی هێندێ کەس بە زۆر بزانە. ئەگەر لالووت بی لە کەڕەمی کەم، بێ شک دەکەویە بەر لۆمە و لەقەم. مەشهوورە هەر کەس بە کەم نەزانێ، پیاوەتی زۆریش بە کەم دەزانێ. دوعای پیاوانی ژیر و بەهەستە، ئەم دەستە موحتاج نەبێ بەو دەستە. بێ هێزی بە هۆی ڕۆن نەباتییە، کەم خواردن لە کەم دەسەڵاتییە. ئای خۆزگە شۆفار لاڵ و کەڕ بوایە، ئاو خواردنەوەی گورگ لەگەڵ مەڕ بوایە. لە زانایەکیان پرسیوە پێشوو، زیندوو لە دنیا زۆرە یا مردوو؟ جوابی داون ئەو شیرن وتارە، مردوو لە زیندوو زۆرترە دیارە، چون بێجگە لەوەی تا ئێستە مردوون، ئەوانەی مردووی ژنیشن مردوون. ئەو کاتەی ماڵت کرا بە پێخوست، گەورە ئاوی ڕشت. چووکە پێی ڕێخست. بۆژۆ بوو ئەوەی خۆی لە پێناو نا، هی شاخی هات و هی باغی ڕاو نا. کەس بوو بە ناکەس، ناکەس بوو بە کەس، قەدیم وەجاخان دەرچوون بە عەبەس. چرای مەزلوومان دایم بێ نوورە، ئاوی زاڵمان سەر بەرەو ژوورە. دایی کە بوو بە باوەژن دیارە، باوکیش هەر دەبێ بە باوە پیارە. چکۆڵەترین کردەوەی ئینسان لە سەت قسەی زل باشترە دیسان. دەڵێن پاییزی سەروەشێن چاکە، گۆیا زستانی خۆش دەبێ کاکە. سەفەر و سەودا دوو بەڵگەی چاکن، تاقیکەرەوەی پاک و ناپاکن. کێ گوێلکی خەڵکی بۆ لای خۆی بێنێ، هەر گوێلەوساری بە دەست دەمێنێ. لە هەوراز و لێژ قەت مەڵێ کوتن، لەبەر با هەرگیز مەکێشە تووتن. بە زاوەبەندی هەتاکو مردن نەکەی بچێ سەر ماڵی بابی ژن. زستان بیەوێ خەڵکی بکا قەڕ بە شەو سایەقە و بە ڕۆژ هەوری پڕ. پیاو مناڵی خۆی کەم ڕووی بداتێ نەوەک بێ ئەوان هەڵنەکا ساتێ. تۆڵەیان لە بیر ناچێ و دڵ پڕ، نە مار کلکی خۆی نە باغەوان کوڕ. بنی هەمبانە کونی تێدابێ، بە جەواڵ تێیکەی هێشتێ پڕ نابێ. دەڵێن هەر ژنێ مێرد بیکا سەنگین، عالەم هەڵستێ پێی نابێ نەنگین. بەڵام هەر ژنێ مێرد بیکا تڕۆ، بە هەموو عالەم ناکرێ پەڕۆ. پیاو ئەگەر شێرە یاخۆ پڵنگە، ژن دەرکی نەکا کەمتر لە پنگە. ژنی وا هەیە پیاو دەکا بە پەند، هەر ژنیشە پیاو دەکا سەربڵند. پەندی پێشینیان خۆراکی گیانە، مۆسیقای دڵە باخچەی ژیانە. پەندی پێشینیان یادگارییە، میراتی کۆنی کوردەوارییە. پەندی پێشینیان گەلێ پیرۆزە، مایەی شانازی بۆ گەل و هۆزە. پەندی پێشینیان بەڵگەی خەباتە، دیاردەی مێژوو و گەل و وڵاتە. بە بەردی دوژمن لێت بێتەوە پۆست، نایەشێ بەقەد گوڵی دەستی دۆست. ئەگەر باری کەر تفەنگ بێ پاکی، گورگ تووشی بێ دەیخوا بە چاکی. مرۆ پیر دەبێ هێزی نامێنێ، دوو خسڵەتی ئەو جحێڵ دەمێنێ، یەکێ تەماحی بێ حەد و سنوور، یەکێ ئارەزووی زۆر درێژ و دوور. چاوت نابەستم خۆی بەر حوزوورە، گۆشتی سەرچەپەر وتەی مەشهوورە. وا نەخۆشێکمان کەوتووە لە ماڵێ، بە شەو دەناڵێ بە ڕۆژ دەماڵێ. لە ناو ئافرەتان ئەم پەندە باوە، لە گەلێ شوێن و جێگە کوتراوە. ژن دەڵێن مەچۆ بن نیسێی بەردی، جێی هومێد نییە وەک بەقای مێردی. ئاردی خۆم لێ کرد کپەکم دابێشت، نەخەوتووم لەسەر ڕێگای ئەم و ئەو، تا خەونی ئاڵۆز ببینم بە شەو. زۆرم جەفا دی لە ڕێی دڵداری، بوومە شوانەکەی هەق نادیاری. بۆیە کەسی خۆت پێت هەڵدەکاڵێ، ڕێوی دەرەوەی شێری لە ماڵێ. هەر ژنێ بەدەم پیاوا هەڵشاخی، ماڵی بۆ چۆڵ کە و ڕاکە بۆ شاخی. بە قسەی ئەم و ئەو کەس هەڵنەتیزێ، ئاش لە میزتن بێ ڕۆژێک دەمیزێ. هەتاکوو کەللەم دەدرون لە جاوی، لە بیرم ناچێ دەردی بێ چاوی. دەتوانم ئازار نەدەم دڵی کەس، چی بکەم لە حەسوود لە خۆشی تووڕەس؟ بە شان و قۆڵت بیبەی بۆ کابە، پێی زیارەت کەی هەموو ئەسحابە، بە کۆڵ بیگێڕی ئەو هەق نەناسە، هەر هەمان ئاشە و هەر هەمان کاسە. جوابی پرسیاری دوژمن نازانم، دیارە نازانم ڕاحەتی جانم. ڕۆحی مەلا غەفوور شاد و سپاسی مامۆستای ڕێزدار کاک ڕەسووڵی ڕەشەحمەدی شاعیری هاوچەرخ بۆ کۆکردنەوەی ئەم پەندی پێشینیانە وەک یارمەتیدەری خوالێخۆشبوو مەلا غەفووری دەباغی ناسراو بە حافزی مەهابادی. سپاس بۆ ئێوەی بەڕێزیش کە بیسەری ئەم پەندە پڕبایخانە بوون.